وەڵای دوو برا و دوو خۆیشک و دایکم و باوکم و باوک مناڵەکان ئامۆزای خۆم بی ئەنفال بوو. وەڵای پێش ئەنفال ئێمە لە 87 ەوەی تر تەیارە لە هەموو ڕۆژێ لە بان سەرمان ڕەمیە کرد وەش و ڕۆژ لە کونا خۆمانمان قایمە کرد شمانە کەڵۆز مەڵۆزەوە و شەوە هاتینەوە نانمانە خوارد و بەیانیزی هەم دەرەچیمانە دەشت. ئیتر دوای گەی 88 ئیتر لە خوارەوە تر هات شارەکانی ئاوایەکانی گرت زیل ئەسکەری هاتن جێش تەقەیان تەیار لە بان سەرمانی و مسە شارەکان کەوتینە نوایان هاتن ئاوایەکانیان گرت پێمان و ئەم جا ئێمە ڕامان کرد شەو ئێمە هاتینەوە باوک مناڵەکان شەو لە ملە سویراوان گەڕیانەوتیان مسە شارەکان هاتە پیریمانەوتیان هیچ خۆتان جێ مێلن بڕۆن حەچیتانەیە بیتێن لەوە سموت وەردگامان بۆتان دانا ئەتان ژیێنی ئێمەش باوک مناڵەکان گەڕیاوە ڕۆی پێخەفت شت بێرێتەوە تر لەو لاوە نێلان ئەسکەری گردیانی ئەسکەری حکومەت بەحس کردیانی ئەسکەریای گردیانی تر ئێمەش شەو ماڵ خزمێکمان لە کارێزۆ هات لەورۆ دەرمانی کرد شەو سجن نەیمان لە شەو لە سویرەوە هاوردمان ێس ڕزگاری لەورە خۆم و سێ مناڵ سێ مناڵم بوو حامیلەی وش لێ بابای مناڵەکان ئەختیارێکی هاوردمانیان هاوردمیان لەورە ماینەوە تر لە وەردگای سمەدا خۆمانمان قایم کرد لەی ماڵەوە ماڵ لەی ماڵەوە ماڵ خەڵ لە ڕاخوات کێنانێ دا پێمان هیچمانەی نە پێخەپی نە ماڵ بی تر هاتینە وەردگای سمەدەوە ماڵ باوک ڕۆی پیاو ڕۆی حامیلە ئیتر نەمەزانی چی بکەم کەس نەماوە ئیتر دوای جا کەوتە ئازادی ساڵێ دوای جا نە جنسیەمان بی نە باعیمان بی هیچمانێ ئیتر ڕەزالەتمان زۆر کێشە ئیتر دوای جا من مناڵم بوو دوای جا کچێکم بۆ دوای باوکی ئەنفالەکە 88 دوای جا مناڵەکەم بیتر دوای جای تر دەستم کرە کرێکاری و ئەیلاو کرێکاریم کرد و ئیتر کارگوزا حەچی نەشێ کردم بۆ مناڵ حەچی ئیش نەیە کردم کرێکاری مکرد بەخۆ ڕۆژە تایوەرە تر مناڵەکان دوو جنسیان دوای جا جنسیان بۆیان دەرکرد دوای جا کرێکاری بکە تا ئێوارە درەو مکردم داوە کتاب بۆ کوڕەکەم من باوکی نییە و برای نییە با بخوێنێ قەیناکە ئەو ڕەزالەتە مناڵم گەورە کرد باوکم لە نورە سەلمان ئەمر خوای کرد لەوراکە زیلەکان لە هاتنە من لە سویرەوە لە وەزیل باریانیان کرد لە زیلەکە باریان کرد بردیانیان بۆ خوار ئێمە خۆمانمان قایم کرد ئێمە خۆمانمان قایم کرد خۆمانمان شاردۆ ئەوانیان بۆ بەر چاومانەوە زیلەکانیان خەڵکەکانیان بارە کرد گەنج و ئەختیار و گشتیانیان بار کرد لەبەرەوە ئەمە هینن هانە و دەستۆ پیانیان مخەڕبی کارساتی ئەنفال حەتا مەگەر نوقلیتم بایە لە بەردەکەی ئەڵهەق بێژم حەقایەق لە بیرم بچێ قەت لە بیر ناچێ کارساتی ئەنفال چۆن لە بیرە چی بەخوا ئیسەیشە دا ئەچەڵکێم چاوەڕێ بێژم بەشکم خوایەکێ بێژێ لە شوێنێکا ماوێتن لە شوێنێکا دەرچن ئیسەیشە چاوەڕوانم ئەرە وەڵا ئیسەیشە ئێژم فرۆشیانە هان لە ناو دەوڵەتێکیان وە دوتیان فرۆشیانە ئەمە داخۆ بشێ داخۆ کێوانە خۆ گشتی خۆ ئەوانە وا گشتی ڕۆیە گەنجێ لە گشتی خۆشک و برایە من گشتی وە خۆشکان خۆم بەخوا واتا قژەی دڵم تی ئێژەیانتان لە مەدعەما ئەمە خواگەرەیسە چۆن غەدریان لێ بکەن قەت ئەوانە ئەنفال چۆن لە بیرە چێ خوا قەت لە بیر ناچێ سە خۆ ئێمە لە دوای ئەنفال حاچیمان چەند کەس ڕۆیە مردە و قەت بەس وەک ئەنفالەکە نی وەک ئەنفالەکە ئێشی ساغ نییە ئەنفالەکە گشتی وە تینێتی وە برسێتی وە ڕۆین و گشتی وە کەلپەل تەڕۆ بڕۆی و چەند ڕۆژ بەلەوە هەفتەیە بەلەو جار کەسی نانی نەخوا تەیارەوە بان سەریان و لە بانتار لە کونا خۆیانیان قایمە کرد لە کڵۆزا خۆیانیان قایمە کرد کچی وە ڕەزالەتەوە برسێتیەوە ڕۆین ئەم جای زنە چاڵیش کەس یەژن زنە چاڵ کریانە ئیتر نازانم لە کوێ زنە چاڵ کریان لە ناو عەرەبە عەرەبە تیزەواوە سەیریانەکە کەس نازانیان لە کوێ بەخوا مناڵێکم مناڵێکم مناڵێ مەوا دوای باوکی لە دایک مناڵ ڕۆی پیری باوکیەوە توی ئای چەند خۆشە باوک داوا بێتەوە برایەکمیش گوێی پێوە بێ وتی هەتا بمرم قەت لە دڵم دەرناچێ نازە وایە وتێتی چەند خۆشە باوک بێتەوە بڕۆیتە پیریەوە تا بمرم قەت ئەو قسەیە و کەنشتمە لە دڵ دەرناچێ دا ئێمە بۆ باوکمانی باوکمان خەڵک شێچ لە پیری باوک ئێمە باوکمانی قسەوە ڕەزالەت و بەدبەختی گەورە ئەوەنە ئازارمان کێشا ئەوەنە ژنە ئەنفال و ژنە شەهید ئەمەنە ئازاری کێشا قەت تەواو نایە بەخوا خۆشکیان قەت تەواو نایە ئیسیشە هاینە ئازار و ڕەزالەتە و بەدبەختیە ئیسیشە ئەوەنە معاشەکەمان ئەوەنە نییە ژیانمان خۆش بێت یارمەتی چاومان لە مناڵەکانمان بێ یارمەتیەکیان بۆین ئیسەیشە ئەوەنە نییە حکومەت ئەوەنە پاداشتمانە ناتی ئیسەیشە حەق و ئەمە وەک یەکێ ترەدا یان قەینا خۆ من ئەنفال گشتی ئەشی سەختە بەس وەک ئەوانە نییە ژنە ئەنفال و ژنە شەهید مناڵی جێما و ڕزالت گوڵە چنەی کرد و کرێکاری کرد و لە ژێر پای دوای خەڵک و کرێکاری کرد با مەعاشەکان ئەوان جیاواز بیە. با هی ژنە ئەنفال و ژنە شەهید جیاواز بێ بۆ حەق ئێمە وەک ئەوانە برا و خۆیشکی ڕۆیە قەیناوان برا و خۆیشکیان ڕۆیە مناڵیان وە خێو نەکردە بۆ حەقەکە ئێمە وەک ئەوان بووە ئەنفال بە چۆکمانێ نەهاورد بە چۆکا نایە تازە.